وەزیری دارایی هەرێم دەچێتە بەغدا. باوتەی پەرلەمانتارێکی کورد ڕۆژی پێنجشەمە ئەوە شێخ جەناب وەزیری دارایی حکومەتی هەرێم دەچێتە بەغدا لەبارەی ئامانجی ئەو سەردانەی شێوە زانیاری ئاشکرا کردووە. نەرمین مارۆڤ پەرلەمانتاری کورد ئەندامی لیژنەی دارایی لە پەرلەمانی بەغداد وتوویەتی سەبارەت بە پشک و موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بڕیار وایە ڕۆژی پێنجشەمەیدا هاتوو وەزیری دارایی ئابووری حکومەتی هەرێم سەردانی لیژنەی دارایی پەرلەمانی عێراق بکات. تێڕوانینی خۆیان لەسەر ئەم پرسە بخەنە ڕوو. نەرمین مەعرووف زیاتر لەو بارەیەوە دەڵێت لە چوارچێوەی بەدواداچوونەکانی لیژنەی دارایی پەرلەمان لەبارەی پشکی هەرێمی کوردستان لەسەر میوانداری لایەنە پەیوەندیدارەکان کراوە. بڕیارە ڕۆژی پێنجشەمەی داهاتوو وەزیری دارایی حکومەتی هەرێم سەردانی لیژنەی دارایی پەرلەمانی عێراق بکات بۆ تێڕوانینی خۆی لەسەر ئەو پرسە بخاتە ڕوو. هەروەها تێڕوانینی هەردوو لە پێشکەش بە سەرۆکایەتی پەرلەمان بکرێت. باس لەوە کرێ وەک فراکسیۆنە کوردەکان داوامان لە سەرۆکایەتی پەرلەمان کردووە چارەسەر بۆ گرفتەکە بدۆزنەوە. بۆیە لە ماوەی ڕابردوودا لیژنەی دارایی میوانداری وەزیری دارایی عێراق و لیژنەی دانوسان لەگەڵ هەرێمی کوردستان کۆمپانیای سۆمۆ کرا. ئەوەی ماوەتەوە بەڵام تێڕوانینی حکومەتی هەرێمی کوردستانە بەتایبەتی وەزیری دارایی و ئابووری. سەبارەت بە بودجەی پارێزگاکانی عێراقیش تا ئێستا بودجەی وەبەرهێنان بۆ پارێزگاکان خەرج نەکراوە. نەرمین مەعرووف ئاماشە بۆ دەکات. ئەمڕۆ لەسەرەوە پرسە میوانداری وەزیری پلاندانانی عێراق کراوە لە ڕوونکردنەوەدا دەرکەوت پەیوەندی بەو ڕێکارانەیە کە وەزارەتی دارایی و پلاندانان داوایان کردووە لە پارێزگاکان بۆ ناردنی پرۆژەکانیان. هەندێک لە پارێزگاکان پێوەی پابەند بوون بە ڕێکارە داراییەکان و یەکێک لەو پرسانەی پێویستە بە بابەتی پترۆ دۆلار لە ناوی یاسای بودجەدا بڕی ٢ تریلیۆن دینار بۆ شایستە داراییەکانی ئەو پارێزگایانە دانراوە کە بەرهەمێنەری نەوت و گازن یان پاڵاوگەیان هەیە. لە ڕێژەی ١٠٥ی داهاتی ئەو نەوتەیان پێدەدرێت. لە ڕابردوودا هیچ ڕوونکردنەوەیەکی لەسەر نەدرابوو. ئەم بابەتە هەرێمی کوردستانیش دەگرێتەوە بەتایبەت کەرکووک.